داوا دەکەم لەو خوشکە بەڕێزانە ئەڵێم ئەوەندە سیقەتان بە پیاو نەبێت ئەو پیاوانەی کە بەناوی خۆشەویستی و داوای ڕسمی وێنەی لاشت ئەکەن و بۆیان بنێری ڕۆژێکە بێ وەکو گورگ لە گورگ خراپتر پەلامار دەدەن چەنەها ئافرەت هەیە وێنەی بۆ کەسێک ناردووە دوای ئەو کەسە هەڕەشەی لێکردووە بەخوا ئەگەر لەگەڵمان نەبی وێنەکان بڵاوەکەمەوە بە ناوی خۆشەویستی و هەڵی خەڵەتان ئێستش بۆتە ئەسیری ئەم مجریمە بەداخەوە ئەمڕۆ هەندێک لە پیاوان و ئافرەتان بە تایبەتی لە تۆڕە کۆمەڵایەتەکان ڕسم و وێنەی ڕووتی خۆیان یان نیمچە ڕووت ئافرەت ئەچی ڕسمی خۆی بە ڕووتی بۆ پیاوە نێری پیاوش بە هەمان شێوە واقعیە یاخود ڕسمی سینگ و لاشەی خۆی جسمی خۆی ئەنێرێ بۆ پیاو پیاوش بە هەمان شێوە کارەساتە بەڕاستی داوا دەکەم لە خوشکە بەڕێزانە ئەڵێم ئەوەندە سیقەتان بە پیاو نەبێت. ئەو پیاوانەی کە بەناوی خۆشەویستی و داوای ڕەسمی وێنەی لاشەت ئەکەن و بۆیان بنێری ڕۆژێکە بێ وەکو گورگ لە گورگ خراپتر پەلامار دەدەن. چەنەها ئافرەت هەیە وێنەی بۆ کەسێک ناردووە دوای ئەو کەسە هەڕەشەی لێکردووە بەخوا ئەگەر لەگەڵمان نەبی وێنەکان بڵاوەکەمەوە بە ناوی خۆشەویستی و هەڵی خەڵەتان ئێستش بۆتە ئەسیری ئەم مجریمە ئەم خوانەناسە بۆیە شەرم و حەیای خۆتان مەخەنە ناو مۆبایلەوە بەیانی هەتکتان نەکەن کەرامەتان نەشکێنن ئەوانەی کە تەبیعەتی گورگی برسیان هەیە چۆن گورگی برسی بڕاتە ناو ڕانێکەوە ئەگەر پەنجا سەریش بێ سەتیش بێ هەتاکو هەمووی مل نەشکێنیە دەم بۆ حیوانێک نابات هەندێ پیاویش هەیە تەبیعەتی گورگی برسی هەیە لەگەڵ دەیەها پیاو ئافرەتە علاقەی هەیە واللهی پیاوی وا هەیە لەگەڵ پانزە 20 ئافرەتە علاقەم هەیە ئافرەتیش هەیە بە هەمان شێوە ئەمانە تەبیعەتی گورگیانەیە بۆیە داوا ئەکەم لێتان شەرم و حەیا و کەرامەتی خۆتان مەخەنە ناو مۆبایلەوە دوایی بەیانی هەڕەشەتان لێ ئەکرێ ئەوەی کە خۆشی ویستی و ئەبێتە دوژمنێک لە دنیادا لەوە دوژمنتر نابێت ئەبێتە سەرسەختترین دوژمنی تۆ ئەگەر کاتێ بە قسەی نەکەی ئەو کاتە ئەبینی ئەو خۆشەویستیە چۆن هەڵەگەڕێتەوە ئەوەی کە ڕۆژێ خۆشت ویستوە ڕسمت بۆ ناردووە وێنەت بۆ ناردووە کە بە قسەیت نەکرد ئەمجا دەبێتە چی بەڵایەک بۆت ڕزگارت نابێت لە دەستی بۆیە لە خوا بترسن ئەگەر بە تەمای بەهشتی خوشکی من برای من شەرم و حەیای خۆت بپارێزە ڕسمی خۆت بۆ خەڵکی منێرە بەڕووتی بەیانی بەو ڕسمە هەڕەشەت لێکە ئەوە نەبێت سەری بۆ بنێرێ بەس تەنیا لاشەی بەڕووتی بۆ نێرێت پەنا بەخوای گەورە ئەوە کارەساتەکەیە با بە حەیا بین بە شەرم بین بەڵکو خوای گەورە بمان خاتە.